بسم اللە الرحمن الرحیم ئەمڕۆ ئێمە وەفدێکی مەکتەبی سیاسی کۆمەڵی دادگەری کوردستان لەسەر ڕاسپاردەی جەنابی سەرۆکی کۆمەڵی دادگەری و مەکتەبی سیاسی کۆمەڵی دادگەری بۆ پێداچوونەوە و پتەوکردن و ڕێکخستنەوەی پەیوەندیەکانمان لەگەڵ لایەنە سیاسەکاندا سەردانی پارتی دیموکراتی کوردستانمان کرد و لەگەڵ مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان کۆبووینەوە و ڕاستی کرۆکی دانیشتنەکەمان، کۆبوونەوەکەمان و مەبەست لە کۆبوونەوەکەمان زیاتر پێداچوونە بوو بە پەیوەندیی نێوان هەردوو لاماندا و چۆن ئەو ئالێت و میکانیزمانە بگرینە بەر کە پارتی دیموکراتی کوردستان و کۆمەڵی دادگەری کوردستان پەیوەندییەکی تەندروستیان هەبێ، پەیوەندییەک کە وەکو دوو حزبی سیاسی لە کوردستاندا خزمەت بە بەرژەوەندییەکانی خەڵکی کوردستان و داخوازییەکانی خەڵکی کوردستان بکات. بۆیە کرۆکی ئەو کۆبوونەوەی ئێمە و قسەکانمان و بەشداربووان کە قسەیان کرد زیاتر باس لە چاککردنەوەی پەیوەندی نێوان کۆمەڵ و پارتی کرا. ڕاستی دەمێکە لە نێوان پارتی و کۆمەڵی دادگەرییا لەوەیە جۆرێ لە ساردی لە پەیوەندییەکان هەبێ، مەبەست لەم کۆبوونەوەیە زیاتر ڕێکخستنەوە و چاککردن و و بیر لەوە بکەینەوە چۆن پەیوەندییەکانمان باشتر بکەین لەسەر ئەساسی ئەوەی کەوا بتوانین بە هەردوو لامان خزمەتێک بە خەڵکی کوردستان بکەین و فعلەن لە باسەکانمانا ئێمە وەکو وەفدی کۆمەڵی دادگەری تەئکیدمان لەوە کردەوە کەوا پارتی بەپێی پێگەی خۆی لە عێراق لە کوردستان دەبێ داخوازی و پێداویستی هاوڵاتیانی کوردستانی ببێتە بەرنامەیەکی کارکردنی و هەنگاونان و وا بکەین کە ئەو هەنگانە بگرینە بەر کە مووچەی خەڵکی کوردستان، فەرمانبەرانی کوردستان مەزموون بێ و چی لە بەرژەوەندی خەڵکە ئەو هەنگاوانە بنێین.